سلاوتان لە بێخۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەیەکی نوێ لەگەڵتانم لە تەواوکردنی چیرۆکی یاری هەلۆ نەیبەر هاید ئەند سیک. ئەگەر بەپێی ئەوە بێ کە من ئێستا ئەیبینم لێرەیە گەیشتوونە دە ستەیجی پێنجەم لە دوای ستەیجی پێنجەم شەش نەنووسراوە کە واتە بێ زنجیرەی کۆتایی بێ لە یاریەکە. بەڕاستی من نەتاوەکو ئێستا زۆر زۆر چێژم لێ وەرگرتووە، زۆر زۆر بەدڵم بووە هەم لە ڕووی گەیم پلەی هەم لە ڕووی چیرۆک، بەڵام یەک شتی هەیە، یاریەکە لە هەنێک لە ستەیجەکانە زۆر زۆر قورسە. من ڕاستە ڤیدیۆکان کە دایانم 16 دەقە و 17 دەقە ئەمانەیە، بەڵام بڕواتان هەبێ جارێ بە تایبەتی لە هەلۆ نەیبەر لە هاید ئەند سیک، یعنی ستەیجی سێم یان ستەیجی دووەم. جاری وا بوو ئەوەرە هیراکیە کردم 3 سەعات و 4 سەعاتم پێچوو، بەس خۆ من ناکرێت 4 سەعات لە یاریەکە دابنێم. لەبەرەوە من ئەو شتە ئەو کاتانی کە بەدوای شتێک ئاگەڕاوم یار زۆرم پێچوە بڕیومە، و تەنها ئەوم شانناوە کە شتەکەم دۆزیوەتەوە بۆچی بەکاربێنەوە. بارها خۆشەویستانم، هیوادارم ئێوە شتاوەکو ئێستا وەکو من چۆن چێژم لە چیرۆکەی وەرگرتووە ئێوە ژوەرتان گرت بێ. و هەروەها وەک پشتگیرێک بۆ کەناڵی کورگەی مەرزی وادارم لایکی ڤیدیۆکە بکەن، بامان شێوەشتان لە کۆمنت ڕای خۆتان بنووسن. ئەنجا با دەستکەین بە ستەیجی کۆتایی بزانین یاریەکە بە کوێگا و چیرۆکی یاریەکە چی لێ بەسەریە. زۆر باش، ئەمانەمان بینی. گوناحە گری بەس بەخوا زۆر خراپی لێ بەسەرهاتەوە کوڕەکانی، هەڵی وەکو شێتی لێ هاتەوە، هەڵی نادەمەوە. بڕۆ چاو ببەستە، گوێلە ژمارەکانی گرن بێم. ئەم بێم بۆم بێم بام. یەک دەقە پێش ئەوەی لەو دەرگایەوە بڕۆم زان بڵێم ناوە هیچی لێ نییە، پێم وا نییە. یەڵە قۆناغی کۆتایی. ئەمە چییە؟ ماڵی وەکو کوستێجەکانی پێشوو بە دوای ئەوە نییە بڵێ بە دوای شتا گەڕی یان بەم شتەخی تەرا وینەکەەوە چی بوو؟ لێرەوە دەنگ نەهات؟ با ئەرێ باشە، پێشتر ئەمە نەبوو یا من بەغەڵەت ڕۆشتم. خۆ گیراوە. یەک دەقە تێگەیشتم. دەی بڕۆ. ئەی هاوار، ئەبێ لێ بڕۆم خوارەوە. یەک دەقە غەڵەتم کرد. تێگەیشتم لە شتێک، تێگەیشتم. یەک شتم بینی، ئەبوایە بڕۆشتمە بۆ بەس کەوتمە خوارەوە. یەک دەقە سەیرکەن. لێرە ڕناو ئەوە. باشە، ئەمە ئەوە ئەجە سەیرکەنە. ها لێرەوە ئەو شتم بینیە. ها شتە چوار گۆشە زەردە لانێ بڕۆ برسەرەوە. دەی دەخۆ دو ئێ چکە ئەمە دوگمەیە ناڵێم. ئێ ئەوەش دەرگایە تەواو. هەرەمە ڕێگەکەی قابیلە. یەک دەقە هێرۆ ئەڕۆم. ئێ وەش دەرچووم. یەک دەقە زۆر باشە. ئەمە چی بۆ خاتری خۆم سەربارە؟
سيو شوينة برزة. نازم بلي رو برو لو انا بوري الرقه كبه ضلني يعني بس تحقيق مو ايه توابو بباركور دي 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 ايه دي برو دي برو سيرك انا ناجو رميت كم لا يرم بابل برو لا يرم جابازی و قلار رشم هی رزگار مکا نه علب کم اخوارو اه بی برو دی برو یه رزور تسناک دید خواه دی برو دی برو ايه هذا بيمر ريغا اها ده تخواي ور مسلو تختو ابزانم ام بويل او بوري و نارو بيتا نيمي بوري كبرم ده ور مسلو تختا تيجشتم تيجشتم شك او بوري اللي رو برزه بيتو يعني هر بي نارو نخير اي ها ور ام تشي كم اي ور مسلو تختيتر آوا اگه تا لیه چون نچوب یک دقیقه بر خوب لکیوه بوم الی رنیم ای باش اروم ایره اروم سرم بوریه باشا یم ایره یم ایره یم ایره جا اروم سرم تختیتر ابی وابی ایه تاو تاو درچو دی امش تو خوا تو خوا ايه ايه درتشوم ايه او تابوك كي كروبوك كي تاو تاو دوزيمو ايه يلا تا براكي وامكا كل ابو خاطري وخصي خوارو يا وار تتخوا ورا اي باش خوش كداما وبليتشي او كنت زور قداح بو ای هاوار کشتی است زنی من او قبری که وقتی خوی کلی لکه من تیادر هنه قبری که قبری خوشککی بود جمعت و زنیش من هموش تک هموش تک رون بو هموش تک عشقره بو سر که جمعت دو یاری کش توابو بلام اگر دیقت بن لیره بابلین او کرا لدوای مردنی دایکی کی بزرگ بزرگ کام میشه کی تیک چو بود تنها دانیا و تاوای لیاتو خوشکی که بگیری نبود لکوتای شپال پیونا خوشکی خوی کشت او کابرای که مل بشی پشوی یاری که آبون بگیر من هی نبود منوت بون از آزمان کرد چون شوی نکی باشی و از منوز نیه نکی اشک را گین تاو نیه نکی اشک را بون نیه نکی چیه پیشتر من عالیه بون با خوشی جیابون باشه هیچ کسی کن نبود هیچ مشکلی کن نبود بالام روزه اما لبشی که ما امام مبینی روزه کابرای که دعم که كدعمك لا دعمك يا جنكي امريه كجنكي امريه تمالو باشا كي تمالو يتر من على كاني بطاقه ابن خوي بطاقه ابي كركشي بجورك لزورك علي اقلي لدز ايا
کاقلی لدا زال لە ستەیجەکانی پێش و ئەم ستەیجە بۆ من دەرکەو کە با بڵین ئەو تا خوشکەکەی خۆشی کوشت پیاوەکەش ئەو کوڕە بۆیە سژنەکە نهێنەکەی چییە نهێنەکەی سژنکردنی ئەو کوڕەیە لەبەر ئەو هۆکارانەی کە تۆزێک لەمەوە پێش باسم کرد لە ژێرزەمینەکە سژنی ئەکا تاوەکو ئەزێتی کەس نەیە تاوەکو کەسی تر نەکوژێ بەڵام بە جدی چیرۆکێکی خەفەتاوی هەبوو بە جدی بێتاقەتی کردم جارێ بە تایبەتی بە تایبەتی بەزەیم بەو باوکایەتەوە بە کابراکەیە بە دراوسێکەمایەتەوە لەگەڵ بەزیشم بە خوشکە بچووکەکەی ئایەتەوە با بڕین دایکەکە مرد ئەوە قەدرێک بۆ ڕیاوە ڕووداوی هاتوچۆیە کوڕەکە عقلی لە دەستداوە ئەوە ئەوە بۆ ئایلی هاتووە بەڵام ئەوەی کە زۆر زۆر گوناحە بەڕای من و زۆر بەزەیم پێیهاتەوە ئەم کابرایەیە لەگەڵ کچە بچووکەکە تخوازای هیچ شتێک پیشان نایە پێم وابێت تەواو تاو خۆشەویستان ئەوە هەموو یاریەکە بوو زۆر زۆر خۆشحاڵ بووم تاوەکو ئێستا لە زنجیرەکانی یاری هەلۆ نیبر هاید ئەند سیک لەگەڵم بوون بەڕاستی یاریەکی زۆر زۆر خۆش بوو من زۆر زۆر چێژم لێ وەرگرت زۆر زۆر بەدڵم بوو بەڵام بەشی یەکەم یاریەکە یان سەرەتا یاریەکە کە کردم یاریەکی تەواو تەواو جیاواز بوو کۆمەڵێک پرسیارمان لا دروست بوو وەڵامی هەموو پرسیارەکانمان دەستکەوت بەڕاستی کۆتاییەکی ناخۆش بوو کۆتاییەکی خەفەتاوی بوو هیوادارم بەدڵتان بێت و کاتێکی خۆشتان لەگەڵ یاریەکە بەسەر بردبێ ئەم ستەیجە زۆر زۆر کورت بوو یعنی خۆشم زۆر زۆر کەمم پێچوو تا تەواوم کرد بەبەراور بە ستەیجەکانی تر زۆر زۆر کەمم پێچوو بەڵام بە جدی چێژم لێ وەرگرت بە جدی بەدڵم بوو هیوادارم ئێوەش بەدڵتان بێت و چیرۆکەتان بەدڵ بووبێت و کاتێکی خۆشتان لەگەڵ یاریەکە بەسەر بردبێ هیوادارم وەک پشتگیری بۆ کەناڵی کورگەیمەر سلایکی ڤیدیۆکە بکەن بە هەمان شێوەش لەگەڵ هاوڕەکانتان شێریکەن ئەوە نهێنی دراوسێکەشمان ئاشکرا کرد و هەروەها هەر بۆ زانیاریشتان لەگەڵ دەرچوونی بەشی دووەمی یاری هەلۆ نیبەر دڵنیابن هەمووی تەواو ئەکەم بە هەمان شێوەی ئەم دوو بەشەی تر کە کردوومانە لەبەرو چاوەڕوانی بەشی دووەمی یاریەکە من کە لەداهاتووە دەرەچێ هەمووی تەواوەکەم هەتا وەکو ڤیدیۆیەکی تر لە کەناڵی کورگەیمەر سەر لە خۆشیا بن خواتان لەگەڵ